بەڵێ ئازیزانمان، لە تەوەری یەکەمدا لەگەڵتانا دەبین و باس لە بابەتێکی تەندروستی دەکەین. بێگومان ئازار یەکێکە لەو نیشانانەی کە لە هەر شوێنێکی جەستەماندا هەستی پێ بکەین سەردانی پزیشک دەکەین و ئازارش لە مەمکدا یەکێکە لە نیشانەکانی نەخۆشی مەمک و زۆر جار بەهۆی ئەم ئازارەوە لەوانەیە سەردانی پزیشک بکەین و هەندێک جار ئەم ئازارە هیچ نەخۆشیەک نەبێت و یاخود مەترسیدار نەبێت و هەندێک جارش لەوانەیە نیشانە بێت بۆ نەخۆشێک و مەترسیدار بێت و زۆرێک لە نەخۆشیەکانیش یاخود لە کرێ مەمکیەکان یاخود هەر بابەتێکی دیکە بێت لەوانەیە ئازاری نەبێت، بەڵام لە کۆتاییدا نەخۆشیێکی مەمکە و سەر ئەکێشێت بۆ نەخۆشی مەترسیدار لەوانە شەرپەنجە. گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتە بزانین ئایا ئازاری مەمک چەند جۆری هەیە و نیشانەکانی ئازاری مەمک چین و هۆکارەکان چین بە تایبەت و دواتریش باس لە پشکینەکان دەکەین و گرنگتر لەوانش ئەو پشکینەی کە لە ماڵەوە ئەنجام درێت بزانین چۆن و لە چ کاتێکدا ئەنجامی بدەین. گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتە و زانیاری وردتر دەخەینە ڕوو بە میوانداری دکتۆر نەریمان محەممەد، پسپۆری نەشتەرگەری مەمک کە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر بەخێر کاک دکتۆر. بەخێر بێ. زۆر سوپاستان ئەکەم، بەیانی باش بۆ ئێوە و بۆ بینەرانیشتان. سپاس دەکەین. زۆر سپاس. کاک دکتۆر، با لە دەست پێ بکەین بزانین لە زانستی پزیشکیدا چۆن باس لە ئازاری مەمک کراوە و چەند جۆریشمان هەیە لە ئازاری مەمک؟ زۆر باشە، من ئێستا بابەتەکە باسەکەم ئەیکەم بۆی ئاسامێ بۆ ئێوە، دوایەوە ئێوە خۆتان هەڵی بژێرن بۆ کوێ ئەڕۆن. ئازاری مەمک بە شێوەیەکی گشتی دوو جۆرن، ئەوەی پەیوەندی بە مەمکەوە هەیە، ئەوەی پەیوەندی و پەیوەست نییە بە مەمکەوە، لە شوێنی مەمکا ڕووەدات. ئەمە یەک. اینجا ئەوەی پەیوەندی بە مەمکەوە، خودی مەمکەوە هەیە، ئەیکەینە دوو بەش، ئەوەی لە ڕەگەزی مێینە هەیە، ئەوەی لە ڕەگەزی نێرینە هەیە. اینجا بینە سەر ڕەگەزی مێینە، ئەوەی لە ڕەگەزی مێینە هەیە ئەکەینە ئەویش دوو بەس، ئەوانەی پێش هێشتا سوڕی مانگانەیان ماوە، ئەوانەی سوڕی مانگانەیان نەماوە. ئیتر ئەمانەش پەل و پۆ و فەرعی لێ بێتەوە، تر خۆتان کامەتانەوێ بەوێدا ئەڕۆین. زۆر باشە دکتۆر، با باس لەوە بکەین کە ئەو خانمانەی کە لە سوڕی مانگانەدان، واتە سوڕی مانگانیان ماوە، ئەو ئازارانی کە تووشی ئەم خانمانە ئەبێتەوە، دەکرێت هەموو جارێک ئازارەکە نەخۆشی بێت یان دەکرێت ئەم ئازارە بە بۆنەی وەکو خۆت وتت بە بۆنەی بابەتێکی دیکی جەستەیانەوە لە مەمکدا دەربکەوێت؟ زۆر باشە، ئەو ئافرەتانە کە هێشتا سوڕی مانگانەیان ماوە، ئەو کەسانان کە دوو جۆرە ئازار هەیە، ئازارێک پەیوەندی بە سوڕی مانگانەوە هەیە، ئازارێک پەیوەندی بە سوڕی مانگانەوە نییە. 2 لە 3 ئەو ئازارانی کە ئافرەت هەیەی پەیوەندی بە سوڕی مانگانەوە هەیە. ئەو سوڕی مانگانە یانی چی؟ یانی هەموو ئافرەتێک بە جۆرێک لە جۆرەکان کە بە سوڕی مانگانە دەڕوات هۆرمۆنەکانی ئەگۆڕێت، کە هۆرمۆنەکانی بەرز و نزمی تێکەوت ئەو ئازارە دروست دەبێت. خۆی 3 تا 4 ڕۆژ پێش سوڕی مانگانە دەست پێکات، هەر کە سوڕی مانگانە دەستی پێکرد وردە وردە نامینێت. ئافرەتەکان هەموو ئەو شتانە زان باشتر. ئەم ئازارانە بە شێوەیەکی گشتی، بە شێوەیەکی ئێمە ناڵێن مطلق و ڕەها، بە شێوەیەکی گشتی بە هیچ نەوعێک بە نەخۆشی دانانرێت. بە هیچ جۆرێک ئەمە نەخۆشی نییە و جێگەی مەترسی نییە. ئازاری سوڕی مانگانە بە نەخۆشی دانانرێت، شتێکی فسیۆلۆجی و بابەتی لەشە، کاردانەوەی لەشە بۆ هۆرمۆنەکان، بە تایبەتی بۆ ئیسترۆجین و پرۆجسترۆن. کاتە ئەگەر ئازارەکە لە مەمکیشا بێت. بڵێ، بە هیچ جۆرێ بە شێرپەنجە یاخود بە ئازاری خراپ دانانرێ. باشە ئەی دکتۆر، ئەگەر ئەو ئازارە دوای سوری مانگانەوەش هەر بەردەوام بوو؟ ئەمە بابەتی دووەمیانە. بابەتی دووەمیان ئەوەیە ئەگەر ئازارەکە هەر ئازارێک 2 هەفتە زیاتری خایان ئەوە جێگەی تێڕامانە، ینی 2 هەفتە بەسەریەکەوەی مە باسەکەین ئەوە جێگەی بیرکردنەوەی، لەوانەیە پێویستی بە پشکنین هەبێ. ئازاری سوڕی مانگانە وەکو وتم 3-4 ڕۆژ پێش سوڕی مانگانە تا ئەکو سەرەتای سوڕی مانگانە و تەواوە بێت، ئەمە بەلاوە. اینجا هەیە زۆرە، هەیە کەمە، هەرێکە و بە جۆری خۆی. ئەو ئازارانەی تر کە پەیوەندی بە سوڕی مانگانەوە نییە، ئەمە شەکرێتە دوو بەش. بەشێکیان ئەوانەی بڵێ دووگیان و یا شیرەدەن، بەشێکیان کەوانەی دووگیان نین و شیریش نادەن. زۆرم ئەوە کرد معقد کرد بەس ئەوە ئاسانتر تێگەیشتنی ئاسانترە تێگەیشتنی. هۆکاری ئەوانەی کە مەسەن بڵین کە دووگیانین و شیر نادەن هۆکارەکانی زۆرە لەوانە بە ئاسانی دەست پێ بکەین. یەکەمیان بڵێن پەیوەندی بەوە هەیە کە زۆر زۆر زۆربەی زۆری ئەو نەخۆشانە ئێمە بینین پەیوەندی بە سترێس و حاڵەتی دەرونیوە هەیە. حاڵەتی دەرونی و سترێس و ترسان لە شێرپەنجە و ترسان لە نەخۆشی ئەمە یەک. دووش سترێس لە ژیانە، سترێس لە ژیانە وەکو چی؟ وەکو مەسەلەن لەگەڵ هاوسەرەکەی کێشەی هەیە، لەگەڵ کەسوکاری کێشەی هەیە، لەگەڵ کەسوکاری هاوسەری کێشەی هەیە، یاخود لە ئیشا کێشەی هەیە، ئیتر لەگەڵ خوێندنا کێشەی هەیە، ئیمتیحان و شتی هەیە، ئیتر ئەوانە هەموو سترێس دروستێکا، سترێسیش ئەبێتە هۆی بەرزی و نزمی هۆرمۆنەکان، تێکچوونی و ئازار دروست بوونە. ئینجا بابەتێکی تر کە باوە لە ئازار بریتە لە مەسەرەن دروستبوونی کیس لە ئافرەتی ئەوانەی کە سوڕی مانگانەیان ماوە ئەو ئازاری دروستبوونی کیس زۆر زۆر باوە ئەو کیسانە ئازار دروستکەن ئەمەش شێرپەنجە نیە ئەمەش خراپ نییە ئەوەش کێشەی نییە اینجا هەوکردن التهابکردنی مەمک ئەوە زۆر بابەتێکە ئازار دروستەکە لەگەڵ یا سووربوونەوە و هەڵاوسان و ئازاری زۆر و بمباڵی لەوانەیە بێشیت ئەوەشیان بابەتێکە و دروستبوونی کێ جەراحەت و پیسایی لە مەمک ئەوەش بابەتێکە دەبێتە هۆی دروستبوونی ئازار. اینجا بابەتی زۆری تریشمان هەیە کە بێتە هۆی دروستبوونی ئازار. اینجا هەستیارترین بەش لە لە مەمکا بریتە لە گۆی مەمک کە ئازارەکە لەوێ دروست بوو ئەمێ عادەتەن تۆزێ وریا بین بزانین هۆکارەکەی چییە؟ ئەگەر هەیە شین بوونەوە یان جۆرێک لە نامۆیی دیار بە بە گۆی مەمکەوە لەو کاتەیە؟ گۆی مەمک شین بوونەوە پێوە دیار نابێت چونکە ڕەنگەکەی وانیە شین بوونەوەی بەس پێستی مەمک لەوانەیە پێوە دیار بێ ئەوە لە حاڵەتی مەسەن زەبری بەرکەوێت شتێکی بەرکەوێت و ئەوەش یەک لە هۆکارەکانی ئازارە زەبری بەرکەوێت ئەوە یانیش ئەبێت اینجا ئەمە ئەو بابەتەیە کە مەسەن پەیوەندی بە ئازاری مەمکەوە هەیە لەوانەی کە شیر نادەن ئەوانەی شیرەدەن لەوانەیە لە هەمووی ئاسانترەوەی شیری تیا کۆ بێتەوە شیرێکی زۆر توندەبێ و ڕقە بێ کە توند و ڕەقە بێ ئەو شیرە کۆبێتەوە وەکو پاڵەپستۆیەکە خاتە سەری ئازاری دروستە بێ. ئەگەر ئەوە چارەسەر نەکرێت بۆ ماوەیە و بەکتریا بچێتە ژوورەوە ئەو کاتە ئەبێتە هەوکردن و ئیلتیهابات. ئێمە بۆیە بە ئەوانەی کە شیرە دەم پێیان بڵین زوو زوو بەتاڵیکە ئەگەر مناڵەکەشت نەیویست شیرەکە بخوات بەتاڵیکە بیخە بتڵێکەوە و تا چوار ساعت توانین لە سەلاجە و شتا هەڵیگری. ئەگەر لەوە تێپەڕیدا بۆ ئیلتیابات ئەو کاتە بێ چارەسەری بۆ بکرێت. کاک دکتۆر زۆر جار ئەوترێ ئازار لە مەمکدا مەترسیدار نییە ئایا هەر بەڕاستی وایە ئەم قسەیە باوە کە ئەکرێ بۆ پێی کاڵن زۆر جار ئەو گریانی کە هەن لە مەمکدا ئەها ئازاریان نیە دواتر دەرەکەوێت شێرپەنجەن وەکۆ نیە کە بڵێ بە ئازار دەست پێکە ئەم قسەیە چۆنە بینی؟ ئەم قسەیە ڕاستە بەڵام ڕەها و موتڵەق نییە. ئێمە بە شێوەیەکی گشتی ئەڵێین کە ئازار هەبوو لە مەمکە زیاتر دڵخۆشین کە بەرەو شێرپەنجە ناچێت. حاڵەتی زۆر کەم هەیە کە ئازاریانە بێ بە تایبەتی لە ناوەڕاستی مەمکیانە ئەوانە زۆر زۆر دەگمەنە جۆرێک لە شێرپەنجەی مەمکە کە پێڵێن lobular. Lobular لە ئەوەکانی بڵێ خانەکانی مەمکا دروست دەبێ تون دەبێ هەست بە گرێ ناکەی بەڵام تون دەبێت هەست بە ئێمە ئەڵێن non mass like lesion وەکو گرێ نییە بەڵام توندیەکی تێدا هەیە ئەمە زۆر دەگمەنە و ئازارە ئازاری مەمک لە ینی بەڵام کە دێنە سەر باسی ئازار وەکو وتم ئێمە ناڵ بە ئازار بە وەکو نیشانەی شێرپەنجە نازانین دڵخۆشکەرە لای ئێمە. بەڵام مانای ئەوە نیە پشتگوێ خەین. نا ئازار لەوانەیە کێشەی کەسێ بێ خۆ هەموو شێشە شێرپەنجە نییە لە ژیانە تۆ گەر زۆر کەسمان هەیە بەدەست جۆرێک لە جۆرەکانی هەوکردن و التهابات دەناڵێنن granulomatous mastitis پێڵێن التهابێکی موزمینە زۆر ئەزیەتی پێوەچێشن چەند مانگ و لەوانەیە بۆ ساڵ بڕوا لەگەڵیان هەر بەردەوامە بێ ناتوانانی ئیهمالی کەی بەڵام وەکو جەنابت وتت. بە شێوەیەکی گشتی گرێی شێرپەنجەیی زۆر بە دەگمەن ئازار دروست دەکات. ئەوەش لە نەوعی قەناتەکانی شێرپەنجەی قەناتی شیرە کە ئەگەر تۆزێ دروست دروستیکە ئەوانە قەت دروستی ناکەن، بەڵام لەوەی کە لە ڕژێنەکانی شیرە ئەوانە لەوانەیە توندبوون لە مەمکا دروستکەن. ئازاری سوڕی مانگانە زیاتر لە بەشی سەرەوە و دەرەوەی مەمکا دروست دەبێت. ئەو ئازارانەی کە شەرت نییە مەرج نییە لەوێ دروست بن لەوانەیە نزیکی گۆی مەمکۆ زیاتر دروست بن. باشە دکتۆر بەپێی جۆری نەخۆشیەکە ئازارەکان لە چ شوێنێکی مەمکدا دروست دەبن؟ بە جۆری نەخۆشیەکەی خۆت وتت یعنی ئەگەر ئیلتیابەکە لە بەشی ناوە بی لە بەشی ناوە دروست زۆربەی ئیلتیابەکان ئەگەر دیقەت بن ئەکەوێتە پشتی گۆی مەمکەوە ئازارەکەش هەر لەوێ دروست ئەبێت لەبەرەوە بەس ئازاری سوڕی مانگانە زیاتر لە بەشی دەرەوە و سەرەوەی مەمکا دروست دەبێت ئەوانی کە بە شێوەیەکی گشتی لە هەمووی دروست دەبێت لە گۆی مەمکیشا دروست دەبێت بەڵام لە دەور و بەری مەسەن لە هین areola ی پێڵێن لە بە ئینگلیزی بە کوردی بەخوا نازانم چی پێڵێن هالەی پێڵێن بە عەربی ئەوە ئەوەنە هەستیار نییە بەڵام گۆی مەمک هەستیارترە ئەو حاڵەتانە لەبەرەوە شوێنی ئازارەکە ئەوەنە گرنگ نییە بەڵام وەکو شتێک بیرۆکەیەکە داتە ئێمە بەرەو کوێ ڕۆین ئەو شتە. باشە دکتۆر چ نەخۆشیەکی دیکەی جەستە کاریگەری لەسەر مەمک هەیە و ئازارەکەی لە مەمکدا دەرەکەوێت؟ یەکیش ئەوەی باسم کە سترێس psychosomatic ی پێڵێن قەلەقی کە قەلق بووی بە دەرەجەیەکی زۆر یا ئەو هۆکارەکانی باسم کرد لەوانەیە ئەوە بە شێوەی ئازار دروست بێ اینجا مشکلی کەمانەیە ئەگەر بینە سەر ژیانی ڕۆژانە زۆر ئافرەت دێت ئەڵێت مەمکم ئازاری تایە قۆڵیش و شانیشم لەگەڵی دێشی هەتا دەستم ئازاری هەیە شان و ملم لەگەڵی دێشێت. لەیەک شوێنانی ئازارەکە. لە مەمکێتی و لە قۆڵ و باڵێتی و لە شانێتی. ئەمانە بە شێوەیەکی گشتی هۆکارەکە لە مەمک نییە. ئێمە ماسولکەیەکمان هەیە ماسولکەی گەورەی سنگی پێڵێن لە پشتی مەمکەوەیە pectoralis major ە. ئەمە کە بە نەتیجەی مەسەن هەوکردنێ یا مشکلێ لە شانە یاخود ماسولکەکانی پشتی مل تەشەنوج و شت بکەن هەندێک جاریش بوونی مەسەن osteoarthritis ینی بوونی مشکلەی فەقەراتی مل ئەوانە هەموو وەکو ئازارەکە دەکشێت بەرەو سنگیش بەیەکەوە ڕەبتە بن ئەونجا من هەموو جار ئەو قسەیەم بە هەزارە بڵێم ملیۆن هاجار وتومە ئازاری مەمک ناگاتە دەستت چونکە تۆ ناتوانانی ڕەبتی بکەی بە هیچ پەیوەندیەک لە نێوان مەمک و دەستان نییە. لەبەرەوە ئەگەر ئازاری دەستیشت هەبوو بیر لە شتی کە بکەوە مەسەن مشکلێت لە ملتایە لە شانتایە یان هەر لە دەستتا تەشەنوجاتە باشە کاکتۆر هیچ لەوەی مهمتر باشە گشتێکی گرنگ واسکە جاری وایە ئازار لە یەک لایە جاری وایە لە دوو لایە ئەی ئەوەش گرنگ نییە. زۆربەی ئازارەکانیش لای چەپە چونکە ئەو عەسەبە و ئەو nerve ەی کە بۆ مەمەکەچی لە لای چەپە زیاترە دووی لە دوو عەسەبەوە بۆی ئەڕوا لەو لای ڕاستەیەکی بۆ ئەڕوا ئەمە شەیە یەک لایە یان دوو لایە وەش مشکلێکی هەیە. زۆر باشە دکتۆر باست لە لەوە کرد کە لە پۆلێنکاری ئازاردا پیاوە پیاو جیا کردەوە لەگەڵ ئافرەتا لە کاتێکا ئێستا ئەبین نەخۆشەکانی مەمک لە هەردووکیانە باوە جیاوازی ئازاری پیاو و ئافرەت چۆنە ینی ئەم جیاوازی بۆ نەخۆشەکانیان ئەگۆڕێتەوە یان ئەوە تا شتی هاوبەشیشی هەیە ئازاری هاوبەش هەیە؟ بە شێوەیەکی گشتی ئازاری مەمک لە پیاوە ئەویش ئەبێتە دوو بەش بەشی ئەوانەی کە مناڵن و تازە ئەگەنە تەمەنی باڵغ بوون بلوغی پێڵێن ئەبینی دایکێک مناڵێک کوڕێکەیەنی ئەڵێ گریەک لە پشتی گۆی مەمکی دروست بۆ و ئازاری هەیە ئەمە ئێمە کە لە تەمەنی باڵغ بوونین کوڕ و کچ بە یەکەوە وەکو یەک هۆرمۆنەکانیان گەشەکە هەتا فترەیە کوڕیش تۆزێ هۆرمۆنی ئافرەتانەی تایە هەتا ئەو هۆرمۆنە دادەمرکێتەوە پشتی گۆی مەمکی تۆزێ دەئاوسێ و ئازاریە بێت ئێمە پێیان ئەڵێن بڕۆوە ئاساییە زۆر ئاسایی هەر گوێشم دێ بە شێوەیەکی گشتیش یەک لایە لایە دەست پێکە ئینجا لایەکەی تر ئەگەر دەست پێ بکە ئەمە لە تەمەنی مناڵ تەمەنی گەورە بە شێوەیەکی گشتی ئەو کەسانەی کە. پرۆتینات بەکاردێنین بۆ لەش جوانی و نازم چی پێڵێن دەست جوانی شەر پێڵێ ئەوە ئەو پرۆتینی بەکارێن زۆربەی زۆری ئەو پرۆتینانە بە شێوەیەکی گشتی هۆرمۆنی تایە هۆرمۆنی ئافرەتانەشی تایە ئەو هۆرمۆنە ئەبێتە هۆی ئەڵاوسانی مەمکیان و توندبوونی مەمکیان و ئازاریانە بێ ئەوانش. لە پیاوە لەبەرەوەی مەمک نییە ئەسڵەن مەمک ئەبێتە شتێکی تەواوکەرە لەبەرەوە ئەگەر شێرپەنجەیان دروستبی زۆربەی کات لە پشتی گۆی مەمکیان دروست دەبێت کە لە پشتی گۆی مەمکیان دروستبی لەوانەیە ئازار دروست کە ئەو کاتەیە لە پیاوە هەر گرەیەک هەر شتێک کە دروست بوو لە تەمەنی پیاوە ئەبێ پشکنینی بۆ بکرێ. ئازاریش وەکو وتم پەیوەندی بە هۆرمۆنات و ئەو مادی پرۆتین و ئەو شتانە هەیە. باشە دکتۆر با باسێکیش لەوانە بکەین کە لە سوری مانگانە چوونەتەوە و سوری مانگانەیان تەواو بووە. ئازاری مەمک لەو کەسانەدا هۆکارەکەی چییە؟ بەڵێ لەو تەمەنەیە تەبعی ئەوە ئازاری سوڕی مانگانەمان نەما ئەوە لامان برد دووەم لەو تەمەدا نابێ زۆر دەگمەنە کیس دروست بێ کیس دروست نابێ ئەمە دویان دروست بوو سێمە ئەوەی گرینگە لەو تەمەنەیە کەمبوون و نەمانی هۆرمۆنی ئیسترۆجین و پرۆجسترۆنە کە ئەوە بە دەرەجەیەک کەمە بێ لەگەڵی شتێک دروستە بێ کە hot flash ی پێڵێن کە ئەو گڕەی مانگانە لایەن دروستە بێ و زۆر بێزارکەرە. لەبەرەوە ئازارە بە شێوەیەکی گشتی کەمی هۆرمۆناتە زۆربەی ئەگەر سەرنجتاندا بێت لە ئەو خەڵکانە هۆرمۆنیان ئەدەنێ hormonal replacement therapy پێڵێن HRT یعنی ئەو هۆرمۆنی ئافرەتانەی کە لێیان دابڕاوە ئەیدەنەوە بۆ ئەوەی ئازارەکەی نەمینێت بۆ زۆر باشە بن ئازارەکەیان نامینێت ئەمە یەک سەبەکان نەقسی ئەو هۆرمۆنان کەمی ئەو هۆرمۆنانە دووەمیش دیسان باری دەروونی و ئەو شتانە سێمیان بوونی ئازاری ماسولکە و بە تایبەتی هەندێکیان کە نەخۆشی شەکرە و شتیانە بێ شتێکە پێڵێن fibromyalgia ئەنی ئازاری ڕیشاڵەکانی ماسولکەکانی سنگیانە ئەوانە بە شێوەیەکی گشتی وایە ئەو سیستمە مەجموعەیە شت لا ئەبرێت هەوکردن و ئیلتیهابات زۆر کەمە بێت لە دوای سوڕی نەمانی سوڕی مانگانە بەڵام یەک خاڵ هەیە ئەوانەی کە جگەرە کێشن بە شێوەیەکی گشتی ئەوانە زیاتر تووشی هەوکردن دێن تووشی ئازاری مەمکیش دێن لەبەرەوە لەو مجموعە خەڵکە ئەو خەڵکانە پێویستیان بە بەوەیە کە بوەستن جگەرە نەکێشن و لە هەمان کاتیشا ئەوەی گرنگە کە بیزانن ئەو ئازارە پەیوەندی بە شێرپەنجەوە نییە. باشە دکتۆر باست لە شتێک کرد ئازار لە لایەکی سنگە یان لە هەردوو لاکەیە ئایا ئازار مەرجە لە هەردوو لای سنگدا هەستی پێ بکرێیان بەپێی جوری نەخۆشەکە ئەگۆڕە ئازارەکە لە لایەک بێت یاخود لە هەردوو لاکە بێت؟ بە شێوەیەکی گشتی ئازاری سوڕی مانگانە لە هەردوو لا بێت هەندێک جار هەندێک جار لە لایەکە بێت بە تایبەتی لای چەپ بەڵام ئەو کەسانەی مەسەلەن کە یەک لا ئازاریان هەیە هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی لەوانەیە ئیلتیهابی لەوێ هەبێ لەوانەیە شیری زیاتر تیا کۆ ببێتەوە لەوانەیە کیسی گەورەی تیا دروست بووبی لەو شوێنە لەوانەیە شتی بەرکەوتبێ ئیتر ئەوە لە لایەکا دروستە بێ بەڵام ئەوەی کە لە سیستەما ڕوەدات گۆڕانی هۆرمۆنە زیاتر هەردوو لا بێ ئەشکرێ یەکلابێ بۆچی هۆڕمۆنەکە بۆ هەموو لەشە بۆ هەردوو مەمک وەکو یەک چووە بۆچی لایە زیاترە و لایە کەمترە نیش نایزانم کەس نایزانێ کەس ئەو هۆکارەکەی نازانێ. باشە کاک دکتۆر ئەم پرسیارە زۆر گرنگە بیبەستینەوە بە پشکنینەکانەوە ئازاری مەمک بە پشکنینەکانەوە ئێمە ئێمە بە گشتی لە ناو خەڵکدا عادەتێکمان هەیە هەتا ئازار زۆرمان بۆ نەهێنێ هەتا گرێکان زۆر گەورە نەبێ ناچینە لای دکتۆر من چەند جار لە خەڵکم بیستووە ئەڵێ وەڵا ترسم بچم بۆ لای دکتۆر شتێکم لێ بدۆزێتەوە ئەنێ قسەی ڕەنگە زۆر هەڵە بێ جا پرسیارەکەم لێرەدا کاتێ ئازار دروست بێ ئەو پشکنینانە چین کە گرنگە کەسەکە ئەنجامی بدا لای پزیشک بیانەوە تا لە ماڵەوە بێت. زانی چۆن باوکی من لە دنیادا هەتا شتی ئازارت نەدا خەمی لێ ناخۆی هەموو ژیان وایە لەبەرەوەیە ئازاری مەمکیش هەر وایە خەڵک بە بۆنەی ئازارەوە سەردان ئەکات، بەڵام بە ئازار و بێ ئازار. هەر مهمە زۆر گرنگە لە ماڵەوە پشکنین بۆ خۆت بکەیت. کەواتە پشکنین بۆ هەموو حاڵەتەکان گرنگە. هەر زۆر گرنگە. ئەزانی بە ئێمە بە مەنتقی عەقڵ قسە بکەین هەر کەسێک کە تەمەنی لە 20 ساڵ بەرەو سەرەوە بوو پشکنین مانگی جارێ خۆی بیکانە ماڵەوە بۆ خۆی هیچ تێ ناچێت نە مەسرفی تایە نە ماندووبوونی دەوێ نە کاتی دەوێ هەموو ئیشی دوو دقە سێ دقەیە و پارەش تیا سەرف ناکەیت و تر بۆچی نایکەیت؟ پشکنینەکە چۆن و لە چ کاتێکدا بکرێت؟ ئێمە بە شێوەیەکی گشتی ئەڵێین ئەوانەی سوڕی مانگانەیان هەیە هین هەفتەیە دە ڕۆژ دوای سوڕی مانگانە بکەن ئەوانەی سوڕی مانگانەشیان نییە ڕۆژێ دانێن لە مانگە یەکی مانگ هەموو یەک مانگ پشکنین بۆ خۆیان بکەن پشکنین دوو بەشە سیرکردنە و دەست لێدانە سەیرکردن بەرامبەر ئاوێنە ئەوەستێت دەستەخاتە تەنیشتەکانی دەسەخاتە سەر کەمەری دەسەخاتە سەر سەری بزانی هەردوو مەمکی گۆڕانکاری تیا بووە گەورە بووە بچووک بووە ڕاستە زۆربەی ئافرەتەکان مەمکیان وەکو یەک نییە لە هەموو وەختە بەڵام نوێ گۆڕانکاری نوێ گەورەبوونی نوێ چرچبوونی نوێ دەرپەڕینی وەکو گرێیەک لە لایەک، چوونە ژوورەوەی گۆی مەمک، هەڵاوسانی بن باڵ، ئەوانە سەیری ئەوانە ئەکات. بە هەموو حاڵەتەکان وەکو وتم دەست لە تەنیشتی بێ لەسەر کەمەری بێ و لەسەر سەری بێت. دوایەوە بەدەست ڕاست چەپ پشکنینەکە و چەپ ڕاست پشکنینەکە ئەبێ خوا بێنتە بەرچاوی وەکو سەعاتێک وایە سەعاتەکە لە دوانزە دەست پێەکە ئەسوڕێتەوە بۆ سێ بۆ شەش بۆ نۆ بۆ دوانزە بە من دایمە پێیانەڵێم بە سەری پەنجەکان مەی کە چکە سەری پەنجە زۆر هەستیارە هەموو دەست دێتەڵێ هەموو گرۆ گرۆی شێوازی بێن بەناو لە بێرە بیکەیت کە بە سەری پەنجەت کرد هەمووی هەر گرۆ گرۆ دەرەچێت چونکە تەمەنی بە تایبەتی گەنجە بە ناو لە بیکە اینجا پشتی گۆی مامک هیچ لە بیر مەکە چونکە و زەختێکی بچووک بکە بۆی بزانێ هیچ تەڕاییەک شتێکە بینی ژێر ئێسقانی چەڵەمە بیرمەکە چونکە تا ئێسقانی چەڵەمە بەشێکە لە مەمک و ژێرەوەی مەمک کە inframammary fold ی پێڵێن ئەو چەمانەوە ئەویش بیرمەکە چونکە ئەویش بەشێکە لە مەمک شتی لەوانەیە تیا دروست بێ کە ئەمە تەواو کرد بنباڵت پشکنە بنێوان هەردوو ماسولکەکە بۆ غودەی لیمفاوی بگەڕێ ئەمە کاتێک گرنگە کە بەراوردی بکەی مەسەن ئێستا لە مانگی یەکین فاسەکەی خۆی کرد پێی باش بوو هیچ مشکلی نەبوو لە مانگی دووە لە هەمان ڕۆژا فاسەکەی کرد شتێکی نامۆی بینی شتێکی نامۆی هەست پێ کرد ئەو کاتە بێ سەردان بکە سەردانیش سەردانی دکتۆی تایبەتمەند بکە ینی اینجا دوایەوە پشکنینی بۆ کرێ و سۆناری بۆ کرێ و ئەشای هەرچی بۆ کرێ بە جۆرەی تەمەنەکەی بۆی بکرێ پشکنینەکە ئاوایە. ئەی پشکنینی تاقیگەیمان هەیە یان ئەو تاوەی لای دکتۆر هەبێت؟ تاقیگەی بەڕاستی ئێمە تا ئێستا وەکو فەحسی خوێن بۆ ئازارەکەی بۆ ئازار و ئەو شتانە ئەزانین چ زۆر جار بە هەڵە بەکاردێت یعنی ئێستا مەسەلەن هەندێک کەس ئەچن فەحسی ئیسترۆژین و پرۆجسترۆن هۆرمۆنەکان هۆرمۆنەکان یان فەحسی پرۆلاکتینەکەن ئەوانە لەوانەیە پەیوەندیان بە ئازارەوە هەبی لەوانەیە بەڵام مەرج نییە کە ئەوە نۆرماڵ بوو تۆ هیچ مشکلت نییە مەرج نییە ئەوە بەرز بۆوە تۆ مشکلت هەیە دکتۆرەکانی ئافرەت باشتر ئەزان هۆرمۆنات curve ێ هەیە بەرز و نزمی هەیە بەرەو ئەو فاسانە من بەڕاستی بۆ شخصیۆ هیچ بەکار نایەنم بۆ ئازاری مەمک تەکلیفیشی زۆرە وەکو پارە کەم نییە ینی لەسەر زۆر خەڵکە هەیە بۆشی ناکرێت اینجا لەبەرەوە بە کەڵک نایەت بۆ ئازار ئێمە بۆ ئازار پشکنینی دەستە دوایی بە جۆرەی تەمەن ئەوانەی خوارووی وەکو بڵێ سوری مانگانیان هەیە سۆنەریان بۆ بکەین تەمەنیشیان ئێمە لە بەعام بە 35 چلەوە ئەتوانین مەمۆگرامیشیان بۆ بکەین کاتێک کە ئازاری کەم بوو نەک لە کاتی ئازارەکەەوە تۆ مەمۆگرامی بۆ بکە مەمۆگرامیش تۆزێ ئەزیەتی تایە لەبەرەوە ئەزیەتەکەی بۆ زیاترەکەی ڕێ چوومە لای دکتۆر چاکم کا خراپتری کرد ئەوەش هەیە اینجا بۆ ئەوانەی کە سوڕی مانگانەیان نەماوە تەبعی سۆنەریان بۆ کەین ئەشعەیان بۆ کەین بە جۆری دوایەوە ئەو فەحسانیان بۆ بە نیشانەکانی نەخۆشەکە کە باس لە ئازارەکەیە کە یەکسەر یانی دکتۆرەکە بۆی دەربکەوێت کە ئەمە چ جۆر ئازارێکە تا ڕادەیەک. ئەوە خوا ئەگەر تۆزێ زانیاریت لێ هەبێ بێ ئەبێ هەست زانین چۆنە کەس لە دنیا دروست نەبووە بە ئەوەی کە عەبقەری بێ و. کەسی وەکو هەموو شتێ بزانێت کەس وەکو دروست نەکرابێ. هەمومان هەندێک شتە زانین هەندێک شت نازانین. لەبەرەوە بەڵام تۆوە چی پێڵێن تەخمینی پێڵێن وەکو نییە شتێ تۆ تەسەوڕەکەی کە پێشبینیەکە مەسەن یەک زائید یەک ئەکا دوو قەت نەیکردووە سێ. لەبەرئەوە تۆ بێ حیساب بکەی مەسەن تەمەنی ئەوەنەیە ئازارەکەی ئاوایە لەو کاتە دروست دەبێ ئاوە تەسەوڕەکەم بە عقلی من ئاوایە بەڵام هیچ قاعدەیەک نییە لە دنیا بۆ هەموو کەسێ بگونجێ لەبەرئەوە دەرەوەی قاعدەش هەیە دەبێ وریای ئەوانەی دەرەوەی قاعدەکە بێت نەخۆشمانەیە بە ئازارەوە هاتوون یعنی کە شێرپەنجەی بووە لای ئێمەش زۆر دەگمەنە ئازاری هەبێت لە شێرپەنجەیە بەڵام هەرە بێ ئەو مێشکت بە کراوەیی هەموو شتێ تەقبول بکە لە کاتی دکتۆر بابەتەکە وەکو خۆت لە سەرەتا وتت زۆر هەڵەگرێت بەڵام کاتێکی ئێمەش هەرەوە نەبوو هیوادارین زانیاریەکمان دابێت بە ئەم ئافرەتان و هەمیش پیاوان لەسەر بابەتەکە. دەست خۆش بێت دکتۆر گیان. سپاس بۆ دکتۆر نەریمان محەممەد پسپۆڕی نەشتەرگەری مەمک کە لەم تەوەرە لەگەڵمانا بوو. سپاس بۆ زانیاریەکانت کاک دکتۆر. سپاس بۆ ئێوە و سپاس بۆ بینەرانتان. پێ خۆشحاڵم.